تاوتوێ بە سپۆنسەری کۆمپانیای دارالمولکی بابان. This is NRT Daily News Analysis. سڵاوتان لەوێ بەڕێزان، کارزان عوسمانم لە ستۆدیۆکانمان لە سلێمانیەوە لەگەڵتانین بۆ تاوتوێکردنی پرسە گەرم و گرنگەکانی ڕۆژ. ئەوەی کە بەر لە کەمێک پێش ئێستا بینیتان کۆنگرەی ڕۆژنامەوانی بە فەرمی ناساندنی سیستمی فیدرالی بوو بۆ ڕۆژئاوای کوردستان. دیارە ماوەیەکە قسە لەسەرەوە دەکرێت کە سیستمی کانتۆن لە ڕۆژئاوای کوردستان هەڵبوەشێنرێتەوە و سیستمی فیدرالی بۆ لەمەودوا پەیڕەو بکرێت، بەڵام ئەم بابەتە هەروا بە سانایی نییە، بەڵکو گفتوگۆی زۆری لەبارەوە کراوە و لە ئێستادا پرسیار دەکرێت بەوەی ئاخۆ دەبێت هەڵوێستی فەرمی حکومەتی سوریا، حکومەتی ئێستەی سوریا حەتمەن، چی بێت لەبارەی ئەم ڕاگەیەندراوەی کە دەیانەوێت سیستمی فیدرالی لە باشووری کوردستان پەیڕەو بکرێت. من هەوڵ دەدەم ئەمشەو گفتوگۆی ئەم بابەتە بکەم لەگەڵ میوانەکانم، هەریەک لە ئەنوەر حسێن، ئەندامی مەکتەبی ڕاگەیاندنی یەکێتی نیشتیمانی کوردستان، سوپاس بۆ ئامادەبوونت. هەروەها شێرزاد ئێزیدی، نوێنەری پەیەدە لە باشووری کوردستان، سوپاس بۆ ئامادەبوونی جەنابیشتان. لە پەیەدە نیم لە سەرەتاوە، من نوێنەری بڵێن نوێنەری کانتۆنەکانم. ئێستا کانتۆن نەما، بڵێن فیدرالێتی باشووری کوردستان وانە ڕۆژاوای کوردستان. بەرحاڵ سوپاس دەکەم، گرنگەوەی لێرەیت. هەروەها کاوە عەزیزی، ئەندامی مەکتەبی سیاسی پەدەکەسە لە هەولێرەوە لەگەڵمان دەبێت، سوپاس بۆ ئامادەبوونی جەنابیشتان. بەڕێزان وەکو هەمیشە ئێوەش دەرفەتان هەیە لە تۆڕی کۆمەڵایەتی فەیسبوک و لە پەیجی NRT پرسیار و سەرنجەکانی خۆتان بە کۆمێنت بۆ ئێمە بنووسن، من لێرە هەوڵ دەدەم زۆرترین وەڵامتان بۆ وەربگرمەوە. کاک کاوە دەمەوێت لە جەنابتانەوە دەست پێ بکەم. سیستمی فیدرالیەت بۆ باشووری کوردستان، ببورە بۆ ڕۆژئاوای کوردستان، کاردانەوەی باش یاخود دەستکەوتی باشی بەدوادا دێ؟ ئێوار باش. بەڕاستی ئێمە وەک ئەنەکەسێ ئەنجومەنی نیشتمانی کورد لە سووریا لە ڕۆژی دامەزراندندا 2011 لە بەلگەی فەرمی ئەنەکەسێدا ئێمە داخواز کریە سووریەکی فدرال دیموکرات فراڕەنگ، فرە نەتەو و فرە ئاین و فرە مەزهەب. باش. لە نەفسی کاتدا مەدیت گو پارتیا پەیەدێ بەڕێڤەبریەکی خۆسەر و کەنتۆنات ڕاگەیاندن. ئەنەکەسێ وەکە بەرەیەکی کوردی کە پارتیە سیاسی و کەسێ سربخۆ لە خۆ دەگرت، ئیدی مەکاتبی ئەو بەرەیە بوونە ئامانج بۆ چەکدارێن پێدی و ئەوان ئەوها کرد گو کەنتۆنات ئەوە فکرەیەکی ئینسانی نوویە، گو تەجروبەیەکی نوویە بۆ ڕۆژهەڵاتی ناوەڕاست و جیهان و باشترین شێوەی حکومداریە بۆ مرۆڤایەتی و ئەوە تشتێکی هەمیشەیە نایە گۆهڕاندن. و لە ناکاو مەدیت و ئەو شێوەیە حکومداری ئیدی نەما بوو باشترین شێوەی حکومداری، ڕاستەوخۆ هاتنە فیدرالیزم. یعنی بەڕاستی ئەوە تشتێک گۆمان لێکراوە، یعنی نەکو ئێمە گومانەکە چییە یاخود گرفتی ئێوە بە دیاریکراوی لەسەر لەگەڵ سیستمی فیدرالیدا چییە؟ ئێمە نەدژ لە فدرالیزمن، ئێمە داخوازیمە فیدرالیە، لێ ئەو فدرالیە کە ئێمە دخوازن چییە و بە چ شێوە ئێمە فدرالیزم دخوازن؟ باش. ئەو فدرالیا کە ئێمە دخوازن، ئێمە داخواز دکن سووریە سووریەکی فەدەرال بێ، لە ناو ئەو فدرالیزمە فدرالیەکی کوردستانی هەبێ، کوردی هەبێ بە ناوێ هەرێمی کوردستانی سووریە. ئاد دوان کە ئێمە ئەو هەرێما داخواز دکن کە ئەو هەرێمە دەستوری بە، یعنی بە ڕێککەفتن بە لەگەڵ هەموو گەلانی سووریا کو ئێستا گفتوگۆ لە پێشەڕۆژە سووریا دەبە لە جنێف سێ گو ئەو شێوەی حکومداری لە دەستورێکی نوو بێ نووساندن، لەو دەستورێ نوویەدا کە سووریا بێ ناسکردن وەکە سووریەکی فەدەرال، لە ناو ئەو فدرالیزمە کورد دەولەتێکی هەرێمێکی خۆی فەدەرال هەبە، هەموو کورد. و هەموو جوغرافیای کوردی لەو هەرێمادا هەبی. کە ئێمە بەڕاستی وەک باشە کاک کاوە من من کاک کاوە من دواتر پرسیارەکەم سەبارەت بەوەی کە دەوترێ ئێستا دەرفەتە بۆ ئەوەی فیدرالیەت ڕابگەیەنرێ و دواتر ئەم بابەتانە ببێ بە بابەتی مناقەشە لە نێوان لایەنە کوردەکاندا لە ڕۆژاوای کوردستان بە تایبەت دواتر گفتوگۆی ئەوە دەکەین دەچمە لای کاک شێرزاد کاک شێرزاد هەمان پرسیار سیستەمی فیدرالی بۆ ڕۆژاوای کوردستان چ بەرەو پێشچوونێک لە ڕۆژئاوا دەهێنێتە پێشەوە؟ یانی لە سەرەتاوە پیرۆزبایی گەرم بۆ سەرجەم بەشەکانی کوردستان سەرجەم خەڵکی کوردستان لە هەر چوار پەرچەی کوردستان باش و لە هەموو گەلان و پێکهاتەکانی سووریا و هەموو دیموکراتخوازەکانی ڕۆژهەڵاتی ناوەڕاست بەعام ئەمە دەستکەوتێکی یەکجار گرنگە و ڕۆژێکی مێژوویە لە مێژووی نەتەوەی کورد بە حەرفی زێرین دێتە نووسین و بە حەرفی خوێنی شەهیدان ئەم دەستکەوتە هاتووتە دی. بە هەزاران شەهیدمان داوە لە ماوەی چوار پێنج سالی شۆرشی ڕۆژاوای کوردستان و فیدرالیزم شتێکی تازە نییە یعنی من ئەمە گرنگە ئێمە پێش دو ساڵ دو ساڵ و دوو مانگ تقریبن کە خۆبەرێوبردنی دیموکراتیمان ڕاگەیاند بە شێوازی کانتۆنەکان گرێبەستی کۆمەڵایەتی هەیە کە وەکو هاوشێوەی دستور با بڵێن ئێمە ناڵێن دستور ئەڵێن قانونی ئەساسی یاسای ئەساسی گرێبەستی کۆمەڵایەتی لە دیباجەکەی هاتووە و یعنی لە مادەی سەرەکی کە سووریا ئەبێ سیستەمێکی دیموکرات و فیدرال بە ئەمە ینی بەڕاشکاوانە لە یعنی ئەمە شتێکی تازە نییە ئەمە پرۆژەی ئێمەیە و ئەسڵەن خۆبەرێوبردنی دیموکراتی جۆرەکە لە سیستەمی فیدرالی و سیستەمی نامەرکەزی بەڵام ئەم فیدرالیەی کە ئەمرۆ بە ڕاگەیەندراوەکی مێژوویی و تاریخی پێش چەند دەقەیەک ئێوە پەخشتان دەکرد ئەمە دەستپێکی قۆناغێکی تازەی لە خەباتی نەبەس کورد لە ڕۆژئاوای کوردستان و نەبەس بزوتنەوەی دیموکراتی لە سووریا قۆناغێکی تازەی لە خەباتی هەموو بەشەکانی کوردستان تازە لە بەشێکی تری کوردستان سیستەمی دیموکرات فیدرالی دیموکراتی چەسپاوە ئەمە خاڵێکی ینی وەرچەرخانەکە بەس لە باشوور ئەزمون کراوە ینی کراوە کراوە و ئێستا لە بەشێکی تر ینی من پێم مەبەستم چییە مەبەستم کە ئێستا ئەمە کاریگەری ئیجابی لە خەباتی بەشەکانی ترش بەدی دێت و لە خەباتی بزوتنەوەی دیموکراتی لە وڵاتانی بە تایبەت کە کوردستانیان دابش کردووە. ئەمە نیشانەی چییە کە کورد ئێستا پێشەنگی سەرپەرشتی دیموکراتکردن دیموکراتکردنی سووریا دەکە و بێجگە لە مەسلەی پێش سەرپەرشتی شەری دژی تیرۆر کورد ئێستا ئیسباتی کردووە بەم بەم ڕاگەیەندراوە مێژووە کە خاوەن پێگەیەکی ستراتیجییە و ئەم فیدرالیەی کە ئێستا دامەزراوە و ڕاگەیەندراوە نە بەس بۆ ئێمە وەک وەکو کوردە نە بەس بۆ کوردی ڕۆژاوا و سووریایی فیدرالیەکی جوگرافیە بۆ ڕۆژاوا و باکووری سووریایی ناوی رەسمیش ئەوەیە سیستەمی دیموکراتی فیدرالی لە ڕۆژئاوا و باکووری سووریا یعنی ئێمە باکووری سووریا شمولی هەموو پێکهاتەکان دەکە و ڕۆژاوا پێکهاتەی زۆری تیا ئێمە نەبەس کوردن. باشە ئەمە بە مانای ئەمە بە مانای شکستی کانتۆنەکان دێت کە زۆرتر سیستمێکی خۆکردە یان تەتەورە بەرەو پێشچوونە نا ئەمە ئەمە ئێمە لە سەرەتاوە پرۆژەمان فیدرالیە بەڵام خۆ سیاسەت وایە ئەزموون دیموکراتی تەراکومیە قۆناغ بە قۆناغ، مەرحەلە بە مەرحەلەی. بە عەکسەوە لەبەر کە کانتۆنەکان و خۆبەرێوبردنی دیموکراتی ئەزموونەکی سەرکەوتوو بوو، ئینجا بەرەو پێشەوە گەشە ئەدە، بەرەو لوتکە ئەچ، بەرەو سیستەمی فیدرالی بۆ تەواوی سووریا. و ئەم کۆنفرانسەی کە ماوەی دوو ڕۆژە لە رمێلان ئیش و کاری خۆیان دەکرد، لە ژێر دروشمی سووریای فیدرال و دیموکرات گەرانتی ژیانی هاوبەش و براتی گەلانە. یانی ئێمە نە بەس خەمخوری خۆمانن وەکو کورد با من مافی خۆم بچەسپێن و ئەوانەی در بۆ دۆزەخ با بڵێن یعنی ئێمە بەو تێڕوانینە ناچینە مەسەلەکان ئێمە دەمانەوێت سەرپەرشتی دیموکراتکردنی ئەم ناوچەوە لە سووریا دەست پێ ئەکەن و خەڵکی تر لەگەڵمان یعنی ئێمە رەگەزپەرست نین و ئێمە لەبەر گەلەکی چەوسان و ستەم لە سەرمان هەیە بە درێژایی مێژوو و مافی ئێمە چەوساوە ئێمە ئەم شتە دووبارە ناکەن و ئەمرۆ دیار بوو یعنی دیارە چەند عەرەبی تیا بوو، ئەرمەنی تیا بوو، مەسیحی تیا بوو. باشە بەس ئەوترێ پەیەدەش لەگەڵ لایەنە کوردەکانا خراپە یانی ئەگەر نەتەوە و خەڵکی دیکە کوردی چەوسانەوەتەوە ئێوەش لایەنەکانی دیکە دەچەوسێنەوە وەک لە قسەکانی کاک کاوەشا هەست پێکرا. لایەنەکانی تر کێن؟ خۆ ئێمە ئێستا زۆربەی زۆری حزبەکانی ڕۆژاوای کوردستان بەشدارن لەم لەم ڕاگەیاندنە و لەم سیستەمە و لەم ئیدارە بێجگە لە دوو حزب یەکێک پێ ئەڵێ پەدەکەسە کە پاشکۆی ڕاستەوخۆی پارتی دیموکراتی کوردستانە. و یەکێکی تر پێڵێن ئەوەی جەماعەتی ئیبراهیم برۆ یەکێتی نازام چی پێڵێن طبعا ئیشیان ڕەبتیان بە یەکێتی نیشتمانی کوردستان نییە ئەوە بۆ معلومات ئەمانە پێ ئەنجومەنێک پێک دێ بە ناوی ئەنەکەسەی بڕوات پێ بکە تۆ پرسیار نەکە هەر نە لە بیرمانن هەر نە ئێمە ئەزانن ئەمانە مان یان نەمان هەر ساغن یان بۆ دواجار پارتێکی سیاسی نین یعنی ئەگەر وەکو تۆ دەڵێ لە قەوزدا پاشکۆی پارتێکی دیکەش بن. پاشکۆی پارتی و پارتی پاشکۆی تورکیای ئەوە نییە کە لە بیرتان نین یعنی خەلەل نییە کە ئێوە لە بیرتان نین نابێ لە بیری ئێوەشدا بن؟ نا ئاخر خەلەل خەلەل ئەوان یعنی ئەوان لە دەرەوەی معادلەن رفتاری سەلبیان هەیە پاشکۆن یعنی پێش پێش ده ڕۆژ تاخێکی گەورەترین گەرەکی کوردی لە حەلەب شێخ مەقسود بە سەدان هەزار کوردی تایە یعنی تاخێکی کوردیە گروپی بەسەر ئیتیلاف و تورکیا، ئەحرار شام و کەتیبەی سوڵتان موراد و کەتیبەی سوڵتان فاتح، یان تۆ سەیر کە ناوی سوڵتان ئەمانە پاش یانی کەرەستەیەکن لە دەستی تورکیا، خەون و خەیاڵی ئیمبراتۆریەتی عوسمانی تازە لەسەر خوێنی کورد دایانەوەی جارێکی تر دامەزرێن کە بۆردومانی ئەمە ئەمە گرنگە با تەواو کرد. ئەم تاخە کوردیە بە کیمیاوی بە غازاتی کیمیاوی بۆمبارانیان کرد و بە دەیان شەهید لێکەوت کەچ و مناڵ و ژن و خەڵکی سڤیل. هەلوێستی ئەنەکەسە چی بوو؟ ئەمەی کە بەحساب کوردن. بەیاننامەیەک دەریان کرد وتیان هێزی پەیەدە دروعی بەشەری سڤیل بە وەک دروعی بەشەری کەواتە حەقی خۆیانە. یعنی ئەمە ئەمە قسەی کەسێکی کورد لایەنێکی کوردە ئەمە دوژمن ئەم قسەیە ناکە ئەمانە هیچیان نەماوە کارتی سووتان با بۆ خۆیان دانیشن لە ستەنبوول و هەولێر جێگایان باشە. سوپاس کاگە نۆر من دواتر تەعویز دەکەمەوە مێ بچمەوە لای کاک کاوە ڕوخسەتت لێ وەرەگرم. کاک کاوە بۆچی بە ناوی کوردەوە کانتۆنەکان و سیستەمی فدرالیەت و ئەوە ڕەت دەکەنەوە و پێتان وایە تەنیا پەیەدە قیادەی ئەم ئەم بابەتە دەکا؟ ئەوەتا دەڵێ لە ڕۆژاوای کوردستان زۆرینەی پارتە کوردیەکان لەگەڵ ئێمەن پێکەوە نزیکەی 20 حزب دەڵێ دوو پارتن ئەوان دەڵێ ئێوە دوو حزبن کە ئەجێندای دیکەتان هەیە، ئەجێندای پاشکۆی پارتی دیکەن لە ناوچەکەدا یاخود لە پارچەکانی دیکەی کوردستان. بۆچی بە ناوی کوردەوە کەوایە ئێوە قسە دەکەن؟ ئەز ڤێ قسەی ئاراستەی کاک شێرزاد یەزیدی دکەم تۆزەک قسەی خوا بەرا قسەی خوی شێرین بن یعنی بەرا قسەی نەشێرین نەکە یەک دوو کە بناوی گەل قسە دکەن ئەنەزانم کێ پەیەدێ هەلبژاردیە و لە چ هەلبژاردن بەسەر کەوتیە حەتا گۆوەرە بەریاری سیاسی گەلی کورد لە سووریا مسادرە بکە قۆرخ بکە. ئێمە دەزانن گۆ ئەزمونەیەکی فدرالیزم لە کوردستانی عێراق هەیە و ئێوە هەمووتان بەشداری ئەو سیستێمانە ئێوە دەزانن دیموکراسیەت چیە الحمدللە گۆ شێرزاد یەزیدی نکارێ ئەوە تەدلیلی بیر و ڕای ئێوە بکە لە کوردستانی سووریا نە بەس پەیەدێ هەیە پەیەدێ حزبێکی دەخیلە پەیەدێ بە هێزی سیلاح هاتیە پەیەدێ نە بە نەرمی هاتیە ناو گەلی مە و گەلی مە وێ هەلنەبژارتیە. دەڵێ بە تەنیا ئێمە نین، دەڵێ 20 پارتی سیاسین لە ڕۆژاوای کوردستان. ئەنە کەسە عەفوەن ئەنە کەسە د خلال پێنج ڕۆژا دە 600 هزار واژۆ لە سووریا و بن زلم و زۆرا پەیەدێ کۆم کرد بۆ پشتگیریە شاندا ئەنە کەسێ لە ژنێف سێ. ئێمە نابێژن پەیەدێ نینە، ئێمە دبێژن پەیەدێ هەیە. بەڵام نە نە ئەنەکەسێ و نە پەیەدێ و نە پەدەکەسێ کەس نەکەتی هەلبژاردن حەتا یەک ئێدی بووی شکلێ ئستفزازی ڕەد بکە. ئێمە دبێن پەیەدێ هەیە بەڵام ئەو پەیەدە بەهێزی عەسکەری هەیە. ئەگەر گۆ هێزی خۆی عەسکەری نەبێ، ئەگەر هێزی خۆی سڤیل هەبا، ئەگەر هێزی خۆی ئەخلاقی و هێزی خۆی مرۆڤایەتی لە کوردستانی سووریا هەبا، ئەوان هێز بکار نەتانی. ئەو بەهێز بکارتینن و بەهێز خۆ فەرز دکەن و بریاری کوردستانی سووریا مسادرە دکەن و تەسەڕف دکەن لەگەل کوردی سووریا و کوردستانی سووریا وەکە مەزرعەکی تایبەت. هەلبەت ئەو تشتا تجار ئێمە قبول ناکەن، ئێمە وەکە ئەنە کەسێ خوا بەرپرسێ گەلێ کورد لە سووریا دبینن وەک نوونەرێکی شەرعی بۆ کوردی سووریایە و لە ناو دیپلۆماسیەتا ناونەتەوی ئێمە قبول دبن و سەر مێزی گفتوگۆ دانیشتنە لە ژنێف سێ پێشەڕۆژە سووریا مناقەشە دکەن و و پاراستنا مافی گەلی کورد لە سووریا بە فیدرالیزم دپارێزن. لەو شوونانەی کە ئیرۆ ڕووسیا و ئەمریکا ئیتیفاق کردنە بۆ دامەزراندنی سووریەکی فدرال نەب ئەو شێوەیە گۆ فدرالیزما پەیەدێ و کەنتۆنا دێوێ وەرن ئیعلام بکەن و کەس وێ قبول نەکە نە سووریا وێ قبول دکە نە ئەمریکا وێ قبول دکە ملەتێ مە ڕۆژئاوای کوردستان ئەڵێ مەبەستی کێیە خۆ بەرێجیم قایم دەکە خستنە بن خزمەتێ سیاسەتی ئیران و و عێراق و سووریا. باشە سوپاس دەکەم کاک کاوە بەس کاک شێرزاد ینی بۆچی پێیەکەنی بە قسەکانی ئەو گوێی لە تۆ گەوانە گفتوگۆی مەنتەقیە کرێ قەیچەکە ینی دواتر وەڵامی بەرەوانێ. کردنەوەی بۆ گەورێتی ئەم حەدەسە یعنی ئێمە باسی دەستکەوتێکی نەتەوی یەکجار گرنگ بەڵام ئەخیر جار دوو پارتی ئەگەر دوو پارتی ژنە کوتۆڵە دوو پارتی فەرمین و حەقی خۆیان هەیە قسە باش با قسە بکە گفتوگۆ کرێ باشە بەڵام لە نوکتە بەڵام لە نوکتە ئەچ من حەقی خۆم بکەن. باشە کاک گەنۆر کاتی تۆمان زۆر خوارد ئەمەوێ سەرنجت بزانم تەبعەن لەسەر پەسەندکردنی سیستمی فیدرالی لە ڕۆژئاوای کوردستان و سەرنجی تۆمەوێ لەسەر کاردانەوەی وڵاتانی ناوچەکە دنیا بە شێوەیەکی گشتی بە تایبەت حکوومەتی سووریا چۆن پێشوازی لە بڕیارێکی لەم جۆرە دەکات؟ زۆر سپاس لە ڕاستیە ڕاگەیاندنی فیدرالی لە ڕۆژاوای کوردستان بە بۆچوونی من لە پشتی هەموو ئەو ڕەهەندە سیاسیانەن کە لە ناوچەکەی ئاگوزەرێ و یەکەمیان شکستی پرۆسی سیاسیە لە سووریا کە لایەنە هەم لایەنە ناوکانی خودی سووریا و هەم جەمسەربەندیەکانی ناوچەکە و نێودوڵەتە نەگەیشتنە نەتیجەیەک بۆیە لە ڕێگای ئەم ئەم message ەوە کەیگەێنن پشتیوانیکردن لە فیدرالی لە ڕۆژئاوا سەتایەکە بۆ ئەوی کە سووریا ئەبێ پارچە پارچەکرێ بۆ چەند هەرێمێکی فیدرال. یەک دووهام ئەوەی کە لە سووریا ئەوەی لە ڕۆژاوای سووریا ڕووەدا بریتە لە دیفاکتۆیەک لە دەرەنجامی گۆڕینی هاوسەنگی سێ هێز کە پەیەدە هێزەکانی یەپەژە و پەیەدە گۆڕیویانە لە دەرەنجامی شەڕی چەند مانگەیان لەگەڵ گروپی تیرۆریستی داعش و فعلەن سەلماندیان کە ئەمانە ئەتوانن نوێنەرایەتی هێزی زەمینی و هێزی کارەکتەری سەرەکی بن بۆ دەرپەڕاندنی داعش و خستنەسەر مەترسی خستنە سەر تەنانەت پێگەکانیان لە ڕەقە و حەڵەب و لە شوێنەکانی تر تەنانەت لە عەزاز و مەترسی دروست بوون تا ئەوەی کە بگەنە سەر دەریا لە ئەسکەندەرونەوە. هەموو ئەوانە بە بۆچوونی من دوای ئەو سەردانانەی ماکۆرگ نوێنەری ئۆباما بۆ خۆراوا دێ و پشتیوانیکردنی رووسیا لەوەی کە بۆ پێدە بەشداری کۆنگرەی جنێف سێ ناکا و ئەو پەیامانەش کە سووریا داوێتی ئەمڕۆ پێم وایە پەیامێکی ڕاستگۆیانە نییە بۆی کە ئەڵێ ئێمە لەگەڵ ئەمە نین لەگەڵ یەکپارچەیی خاکی سووریاین. ئەم قسەیە ڕاستە بەو مانایی لەگەڵ دەوڵەتی سربەخۆ نین لە ڕۆژاوای کوردستان بەڵام لەگەڵ ئەم فیدرالیان چونکە لە ماوەی ڕابردوودا پەیەدە بەشێک بووە لە لانی کەم لە پاراستنی یعنی لانی کەم نەبووتە دوژمنی سووریا لانی کەم جەپەیەکی شەڕی نەبووە جەپەی شەڕی لەگە گروپی تیرۆریستی داعش بووە بە پێچەوانەوە هێزەکانی تر هەمویان هەم فشار بوون لەسەر کانتۆنەکان هەم فشار بوون لەسەر ڕژێمی سووریا بە واتایەکی تر ڕاگەیاندنی فیدراڵی بریتییە لە شکستی بلۆکی سوننی لە مەنتقەکە یان تورکیا هاوپەیمانەکانی و سەرکەوتنی بلۆکی شیعی ئێران و ڕووسیا و عێراق لە مەنتقەکەیە بەو مانایە دێ وام پێم وایە بە نزیکی ئێران ئاگای لەم مەسەلە هەیە و عێراقی لە پشتە و سووریاش لە پشتی ئەم مەسەلەیە و ئەوەی مێنێتەوە رووسیا وتەبێژی وەزارەتی خارجی بۆ وەرگیراوە؟ پێم وایە دقیقە و پێم وایە وتەبێژی وەزارەتی خارجی رووسیا ئەمڕۆ ڕایگەیاندووە ئێمە لەگەڵ پارچە پارچە بوونی سووریا نین نەک لەگەڵ فیدرالی نین ئەمریکا لەگەڵ ئەمریکا ڕاستە لەگەڵ فیدرالی نییە بەڵام دژیشی نییە ئەمریکا لەگەڵ دیفاکتۆ کارەکە بە درێژایی سیاستی ئەمریکی لە خۆرەڵاتی ناوەڕاست لە سە ساڵی ڕابردوو هەمیشە لەگەڵ دیفاکتۆ کارەکە ینی بەو مانای لە کوێ هێزێکیت بەرژەوەندیەکانی پارێزێ لە کوێ هێزێکە تحصیل حاصلە هێزی هەیە خەڵکی لەگەڵە مامەڵی لەگەڵەکە و ئەمەی لەگەڵ هەرێمی کوردستانیش کرد 1992 یعنی پێشتر نیگەران بوو و پێی وابوو ئاڵای عێراق نابێ لابرێ پێی وابوو نابێ بەڵام دواجار مامەڵەی لەگەڵ دیفاکتۆ کرد لە هەرێمی کوردستان بۆیە چۆن ئەمە شکستی بلۆکی سنیە لە منتەقەکەیە سیاستەکانی بلۆکی سنی جەمسەرگیری سنیە لە هەمان کاتدا سەرکەوتنی ئەو جەمسەربەندیە کوردیەیە کە لە هەر چوار پارچەی کوردستان لە ماوەی چەند ساڵی ڕابردوودا تەرویجی بۆ کرد ئەو سیاسەتەی کە بۆ نمونە یەکێتی نیشتیمانی کوردستان پارتی کرێکارانی کوردستان هەدەپە و پەیەدە و تەنانەت هەندێک لە هێزەکانی ڕۆژهەڵات ئەم بۆ نمونە خطاب و گوتاری ئەوانەوە بوو کە ئەبێ ئێمە بە شێوەیە کە لەگەڵ سیاستی نێودەوڵەتی بگونجێ و وڵاتانی منتەقەکە قبوڵی کەن. و پێویستی بەوە هەیە کە ئێمە خطابێکی ڕوون و وازحمان هەبێ بەبێ دەستێوەردان. بۆیە ئەو خطابە بۆ نمونە لە سەرەتای ڕووداوەکانی سووریا یەکێتی نیشتیمانی کوردستان خطابێکی لەم شێوەی ئاراستە کردووە وە کۆبوونەوە بەردەوامەکانیان و پشتیوانی ڕۆڵی فعلی هەبووە. بێگومان یەکێتی نیشتمانی کوردستان نەکە ڕۆڵی لە ڕاگەیاندنی فیدرالی لە ڕۆژاوا هەبووە، ڕۆڵی هەبووە لە پاراستنی لە پێدانی ئیمدادات بە چەک و تەقەمەنی لەلایەن هێزەکانی دژە تیرۆرەوە بە خطاب و گوتاری سیاسی و بەشداریکردن و ناردنی نوێنەرەکانی یەکێتی نیشتیمانی کوردستان بۆ کۆنگرەکەیان و تەنانەت ناردنی نوێنەرەکانی دەزگای هەڵبژاردنی یەکێتی نیشتیمانی کوردستان بۆ سەرپەرشتی هەڵبژاردنەکانی کانتۆنەکان. ئەوانە دەلالەت بوو لە چی؟ دەلالەت بوو لە گوتار و خطابێکی نیشتیمانی نەتەوەی واقعی کە تەشخیسی دروستی ئەدا بۆم ڕووداوانەوە پێچەوانەی هەندێ هێزی تر کە تا ئێستا ژیانی بۆ ناو جەدۆلێکی ئەو جەدەلی کاک شێرزاد و کاک کاوە عەزیزی پێم باش نییە. بۆ؟ چونکە دووبارەکردنەوەی ئەزموونی سەرەتای شکستخواردووی هەرێمی کوردستانی باشوورە لە نێوان یەکێتی نیشتمانی پارتی دیموکراتی کوردستان و ئەم ئەم ئەز ئەم ئەم ڕووداوانەی ڕۆژاوا بێگومان سەرکەوتنەکان بەردەوامە بن و مەترسیەکانیش لەسەری کەم نین بەو مانای بە تایبەتی لە ئێستا ئەمڕۆ تورکیا ڕایگەیاندووە کە لەوانەیە ئۆپراسیۆنێکی سەربازی لە ڕۆژاوا ڕووبەروبێن و ویستم ئەوەش بڵێم سەرەڕای ئەو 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 هەموو ڕەهەندە بوعدە سیاسیانە لەگەڵ ئەوەشا حەماقەت و سیاسەتی شکستخواردووی تورکیا بووە بە یەکێک لە فاکتەرە یاریدەدەرەکان بۆ بۆ پێشکەوتنەکانی هێزەکانی پەیەدە لە ڕۆژاوا. دیقەت بە نەک حکوومەتی ئەردۆغان هاوکاری کردو ینی بۆ بێگومان بێگومان نەکەر بە بۆچوونی من ئەم سیاسەتە شکستخواردانەی ئەردۆگان بە نەتیجە کورد توانیوێتی ئیسفادەی باشی لێ بکا و سەرنجی بۆ نمونە لە دوای خستنە خوارەوەی فڕۆکەکەی رووسیا لە تورکیا رووسیا ڕاستەوخۆ ڕایگەیاندووە کە پەیەدە و کانتۆنەکان نوێنەرایەتی بکەنەوە لە مۆسکۆ و تەنانەت سێرگی لاڤرۆف خۆی لە هەموو کۆبوونەوەکانی جنێف سێڵێ جنێف سێ و دوو بۆچی پەیەدە بەشداری ناکا بێ بەشداری بکە لە دەرەنجامی ململانێی واشنتۆن و مۆسکۆ لە مەنتقەکە و لە دەرەنجامی ململانێ و بەرژەوەندی بەرژەوەندیەکانیان پەیەدە بۆتە هێزێکی هێزێکی کاریگەر و تەنانەت ئەو سیاستانەی کە ئەردۆگان لە مەنتقەکەیا بەڕێوەیە بە کە بێگومان تورک ئەمریکای نیگەران کردووە بۆیە ئەبینی لە چەند هەفتووی ڕابردوودا فڕۆکەخانەی ڕومێلان خەریکە شوێنی بنکی ئەنجەلی گەگرێتەوە وەرحاصل لە مەنتقەکەیە ڕۆژئاوا یا هێزەکانی پەیەدە نابن بە شوێنگرەوەی ئەنقەرە، بەڵام وردە وردە ئەمریکا ئەگەڕێ لە هێزێکی وا کە لە ناوچەکەیا بتوانێ ئەڵتەرناتیڤی تورکیا بێ، چونکا بەردەوام جگە لەوەی کە سەرێشەی بۆ ئەمریکا دروست کردووە، جگە لەوەی کە ململانێی بۆ دروست کردووە لەگەڵ ڕووسیا، جگە لەوەی کە بۆتە مەیدانی قەتڵ و عام و کوشتنی خەڵکێکی زۆر لە مەنتقەیا بەهۆی پشتیوانیکردن لە گروپی داعش، و لەبەر ئەوەی چۆتە پاڵ گروپی سنی سعودی و ئەوانە و هەموو شەڕەکانیان گواستۆتەوە بۆ مەنتقانە کە مەنتقەیەکی نەوتی گرنگە بۆیە بە بۆچوونی من ئەمریکا نیگەران لەم سیاسەتانی تورکیا بۆیە ڕاگەیاندنی فیدراڵی بێگومان بە چرای سەوزی ئەمریکا هەڵکراوە و ئەمریکا لە ینی بۆ منە سیاستی ئەمریکا هەم پۆپۆلیستانەیە هەم زۆر نامۆڕاڵانەیە. منەمەوێت دواتر ینی گفتوگۆی بکەین تا چەند کشانەوەی بەشێک لە هێزەکانی ڕووسیاش دیسانەوە پەیوەندی بەم بابەتەوە هەیە و مەسلەی ڕێککەوتنی ئەمریکا و ڕووسیا گفتوگۆ دەکەینەوە حتمما. کاک شێرزاد دەمەوێت بزانم وەکو کاک ئەنوەریش ئاماژەی پێکرد تا چەند وڵاتانی ئیقلیمی و دنیا جۆرێک لە دڵنیایی داوەت بە ئێوە کە بڕیاری فیدرالیەتان بۆ ڕۆژاوای کوردستان پەسەند کرد؟ یعنی ئێمە بە دەرەجە یەکەم ئیعتیماد لە ئیرادەی خۆمان دەکەن، ئەمە بریاری خۆمان و پرۆژەی خۆمانە. بەڵام بێشک دیار یعنی لە دوای دوو ساڵ لە ئەزمموی خۆبەرێوبردنی سەرکەوتوو و لە رووی عسکەری کە ئێستا هەمەنگی تەواوی هەیە لەگەڵ هاوپەیمانی نێودەوڵەتی و لەگەڵ رووسیاش و لەسەر ئاستی سیاسی و دیبلۆماسیش، یعنی ئێمە ئێستا شاندەکانی ئێمە لە کۆشکی پایتەختی سەرۆککۆماری پایتەختی هەری گەورەی جیهان وەکو پاریس و لە واشنتۆنش و لە مۆسکۆش و دووەمین نوێنەرایەتی ئێمەش نوێنەرایەتی کانتۆنەکان دوای ئەوەی یەکەم لە سلێمانی بوو دووەمین لە مۆسکۆ کرایەوە و لە ئەوروپاش ئیش و کار لە چەند دەوڵەتێک یعنی بەردەوام ئەمە هەمووی نیشانەی کە لەسەر ئاستی نێودەوڵەتی قوبولەک هەیە بۆ ئەم واقعی ئەزمموی ڕۆژئاوای کوردستان. بەڵام یعنی مەسەلە ڕەش و سپی نییە، خۆ جارێ تازە ڕاگەیەندراوە، خۆ ئێمە چاوەرێ نین لەم 24 ساعتە وڵاتانی گەورە جیهان بڵێ باشتان کرد و دەستان خۆش و پیرۆزبایی لێتان دەکەن، خۆ سیاسەت وا ناکرێ. دیارە کە کۆمەڵێک یعنی ئێمە لە دۆخێکی معقدن، مەسلەی سووریا مەسلەیەکی ڕبطی بە کۆمەڵێک مەلەفاتەی خۆتان دەزانین، دەوڵەتی تورکیا هەموو ئیش و کاری خۆی هەر چۆنیەتی تێکدانی ئەم ئەزمونەی ڕۆژئاوای کوردستانە، یعنی هیچ ئیشێکی تریان نەماوە هەر ئەم ئیشەیە. لە باکوورش تۆڵە ئەستێنن تیرۆری دەوڵەت و جینۆسایدی کورد دەکەن و هەر هەوڵەدن چۆن ئەم ئەزمونە بخنکێنن بەڵام هەر فەشەل ئەهێنن. یعنی کۆمەڵێک ئیشاراتیش هەبوو لە زلهێزەکانی جیهان، جێگری وەزیری دەرەوەی رووسیا پێش چەند ڕۆژێک بە ڕاشکاوانە وتی وتی ئێمە پشتگیری لە فیدرالیزم دەکەن وەکو چارەسەرێک. دیمیستۆرا ناردەی نەتەوە یەکگرتوەکان بۆ سووریا وتی لەوانەیە فیدرالیزم چارەسەرێک بێت. ئەمریکاش یعنی خۆ مەوزوع بەڵام جارێ ئەم پێش دوو ساڵ کە ئیدارەمان ڕاگەیاند ئیدارەی زاتی خۆبەرێوبردن کەس لەگەڵمان نەبوو عینی شت بوو لە بیرتانە کەس لەگەڵمان هەبوو هیچ بەڵام دوای دوو ساڵ تۆ ئێستا سەیری وەزعی ڕۆژاوای کوردستان و پێگەی و قورسایەتی ڕۆژاوای کوردستان زۆر فەرق کراوە زۆر گۆڕاوە یعنی گەیشتووە ئەو ئاستەی کە سەرۆک کۆماری تورکیا ڕەجب تەیب ئەردۆغان لە ماوەی یەک هەفتە سێ چوار جار بە ئەمریکا و ناتۆ ئەڵێ ئەڵێ یان من یان ڕۆژئاوای کوردستان یان تورکیا یان ڕۆژئاوای ئەمە لە معنای یعنی بە تەروانینی استراتیژی ئەم تەسریحە کەم نییە. باشە ئەمە نیشانەی یانی دەوڵەتە کە ئەمە سووریا حکوومەتی سووریا تەسەورەکەن چۆن بێ و دەمەوێت ڕاشکاوانە پێم بڵێ گفتوگۆ کراوە لەم بارەیەوە ڕەئی حکوومەتی سووریا وەرگیراوە بۆ ئەم بابەتە؟ یانی حکوومەت دیارە کە لێدوانەکەی بەشار جەعفەری و ئەوانەی تر کە ئەمە مەترسی لەسەر یەکرێزی خاکی سووریا و فیدرالیزم ئەوانەی کە داوای با پەنەدۆل بخۆن نازانم یانی بەم بەم مستەوەی لێدوانانە معاملە لەگەڵ پرۆژەیەکی دیموکراتی و ئەوەندە پیرۆز و ئەوەندە ینی وەکو شانسەکە بۆ نەجاتکردنی خەڵکی سووریا و سووریا لەم قەیرانە. ئەوترێت ژێربەژێر گفتوگۆی جددی و قسەی جددی هەبووە لەم بارەیەوە. یعنی ئەزانی چی حکوومەت ئێستا کە دام بەم فیدرالیزمە بکە بۆ نا ئێمە ئەتوانین لەگەڵیان دانیشن بەڵام دان پێ نادەن یعنی دیارە کە ئەو زهنیەتەی ڕەگەز پەرست و شوینە و دەولەتی مەرکەزی یعنی حکوومەت لەو ئاستە نییە حکوومەت رێژیمی سووریا لەو ئاستە نەماوە کە بڵێ من قبولەکەم یان ناکەم تۆ نایک ینی چی لە دەست یعنی با با قبولی نەکەی چی لە دەستە خۆ لە ڕۆژئاوای کوردستان و باکووری سووریا زۆربەی زۆری ناوچەکان لە دەست هێزی ئێمە و ئێستا مەساحەی لە دەست هێزی ئێمە چوار جار ئەوەندەی دەوڵەتێکی وەکو لوبنانە یعنی ئێمە ئێستا ئەو ئەو یاریزانە بچووکە نین کە چاوەرێ بن وەڵا ئەمانە قبول بکەن یان قبول ئێمە خۆ ئێمە دەست پێشخەرن من دەست پێشخەرم پرۆژەیەکی دیموکراتیمە جێبەجێ دەکەم ئەوەی بەدڵی بەسەر چاوە ئەتوانم پەیوەندی لەسەر ئەساسی بەرژەوەندی هاوبەشش ئەوەی بەدڵی نییە و دژایەتی ئێمەش لە پرۆژەی خۆمان بەردە یعنی ئێمە لە شۆرەشی ڕۆژاوا وامان کردووە سیاستمان وابوو باشە یعنی ئێمە چاوەڕێی خەڵک نین بە ئێمە بڵێ وا بکەن یا وا بکەن من ئیرادەی من هەیە من خاوەن مافم خاوەن حەقم خۆم ئیسبات کردوومە ناوچەکانی تری سووریا هەمووی شەری مەزهەبی و کاکە وتی بڕیارەکانی خۆشیان ئەسەپێنن بە تایبەت پەیەدە قسەی لەسەر پەیەدە هەبوو. یانی ئەزانی چی مەسەلە پەیەدە نییە حەقیقەت یانی ئێمە ئێستا لە ڕۆژئاوای کوردستان سیستەمەک هەیە دام و دەزگا هەیە سیستەمێکی دیموکراتی هەیە ئەمڕۆ خۆشبەختانە لە خۆبەرێوردبردن چووە بەرەو فیدرالیزم یانی پەیەدە حزبێکە لە بەینی زیاتر لە 20 حزب و دەیان رێکخراو و کەسایەتی وەلایەن و لە هەموو پێکهاتەکان. ئەم پرۆپەگەندە کە پەیەدە پەیەدە خۆ باش پەیەدە شەرم و عەیب نییە پەیەدە بەڵام هەموو شت پەیەدە نییە. پەیەدە حزبێکی دەستپێشخەر حزبێکی گەورەیە بەڵام بەشێک لەم سیستەمە سیستەمە ئەمانە هەوڵەدن ئەم پرۆپەگەندە فاشیلە کە بڵێن وەڵا ئەمە یەک حزب ئەسایشی پەیەدە لەوانەیە ئێستا بڵێن فیدرالیزمی پەیەدەش خۆ وا نییە فیدرالیزم سیستەمەکە نەبەس بۆ کوردیش کاکا وتی فیدرالیزمی پەیەدە وتی ئێدە باش با باوا بڵێن بزانم ئەگەنە بۆ کوێ یعنی ئەمانە هەر ئیشیان ئەوەیە چوار پێنج ساڵ یعنی سیاسەتیان نییە هەر ڕەت فعلێ ئێمە چی بکەین یعنی دوێنێ ئێمە سەرقاڵی ڕاگەیاندنی فیدرالیزم بوون ئەوانەی کە ئەم برادەرانای ئەنە کەسە لە ئامێزی ئەوانن دەستیان بە داخستنی سنووری ڕۆژئاوا و باشوور کرد. ئێ باشە ئەمە نیشانەی چی؟ نیشانەی کە تۆ نیگەرانە لەم فیدرالیزمە. باشە تۆ بە حساب لایەنێکی کوردی تۆ بۆچی نیگەرانە کە ملەتی تۆ لە بەشێکی تری کوردستان هاوشێوەی ئێرە با بڵێن سیستەمی فیدرالی دامەزرین یعنی زەرەری چی من تێناگم لەم لایەنانە. باشە من ئەوەکەم بە پرسیار بۆ کاک کاوە. کاک کاوە یعنی هەر ئەو پرسیارە بۆچی ئێوە دژی ئەوە بن کە سیستمێکی هاوشێوەی باشوور لە ڕۆژاوای کوردستان پەیڕەو بکرێ؟ دواتر تۆ گلەیت کرد لەوەی کە پەیەدە زۆرینەیە و ڕەئی خۆی دەسەپێنێ، بەڵام ئەی بۆچی ئێوە حەجمتان نییە؟ بۆچی ئێوە ئەو هێزە نەبوون کە ڕەئی خۆتان بسەپێنن؟ یعنی سیاسەتیان کردو و حەقی خۆیان نییە کە ئێستە زۆرینەن لە ڕۆژاوای کوردستان و دەنگە زاڵەکەش دەنگی ئەوان بێ ئەو باکووری سووریاش ئەڵێ. ئێمە وەکە ئەنە کەسێ نە لە دژی فیدرالیزمە ڕۆژئاڤای کوردستانن. لە دامەزراندندان ئەنەکەسە داوای فیدرالیزم بۆ کوردستانی سووریە کریە و ئەو ئامانجا مەیە، ئامانجی مەیە. ئەی ئێستە بۆچی دژین؟ ئێمە نە ئەمەی ئێستا ئەگوزەرێ بۆچی دژایەتیەکەن؟ باشە بەڵام ئێمە نە بتەنها ئێمە لە سووریە نە و سووریەکی کە ئەوڕۆ شەڕێکی ناوخۆ لێ هەیە، ئەوڕۆ گفتوگۆ لە جنێڤ سێ دبێ شکلی سیستێمی سیاسی لە سووریا کە نوو بە دەستوورێکی نوو لە بن چاودێریا یو ئێن باشە کاک کاوە بەڵام ئەوەتا کاگە نۆریش یانی شی کردەوانێ باسی کرد کە ئێستا دەرفەتە بێ ئێستا وڵاتانی دنیا پشتگیری لە بڕیارێکی لەو جۆرە بن بۆچی ئێمە بۆچی لە فیدرالیەکی دەستوری دخوازن گۆ دان پێ دان پێدان ببێ خەڵک اعتراف پێ بکە یعنی ئەمریکا اعتراف پێ بکە یوئن اعتراف پێ بکە ڕووسیا اعتراف پێ بکە لە سیستێمی سووریای نوو لە دەستوری سووریای نوو سووریەکی فدرال بە کە کوردستان بەشێکیش بە فدرالیە فدرالیەکی کوردی لێ هەبێ ئێمە داوای فدرالیەکی دەستوری دکەن ئێمە نەبێ هێزن باشە ئەگەر ئەمە ببێ بە ئەمری واقع دواتر لە دەستوریشدا جێگەی ناکرێتەوە خۆ بۆ هەرێمی کوردستانی شەروانە بوو دواتر لە دەستورە ئەم بابەتە جێگەی نەکرایەوە باشوور مەبەستم. لە 92 باشوور برا ئێمە استباقی ئەشیاءەکان نەکەن ئیرۆ شەڕێک لاو سووریا هەیە ئیرۆ بۆ سووریا کە نو گفتوگۆیەک گرفتی ئێوە ئەوەیە یان گرفتی ئێوە ئەوەیە کە پەیەدە قیادەی ئەم بابەتە دەکات ڕاشکاوانە پێم بڵێ. پەیەدە تەشویش تەشویش لەسەر ئەو چارەسەریە بە دەستووری و بە قانونی و دبێ شەرعیەکی نیودەوڵەتی دە ببێ تەشویش لەسەر دکە و دخوازێ تێک بدە. ئێمە دچنە سووریەکی فیدرال، سووریەکی فرەنەتەو گۆ بە دەستوور وان مافا وەربگرن و لبێن دانپێدانا نەتەوە یەکگرتووەکان و ئەمریکا و ڕووسیا و یەکیتی ئەوروپا نە شێرزاد عادل یەزیدی ئیرۆ وەر ژمر ڕۆژەکی کەنتۆنان دیار بکە ڕۆژێتی فدرالیزم کە وەڵای حەلال بلە سەر ئێمە. کا گەلێ کورد لە سووریا کا بریارا گەلای کورد لە سووریا سبەینی ممکنە بێ فدرالیەژی ڕەت بکە یعنی ئاخر ئەوە دبی ئەوە نە مەزرعاکی شخصی ئا شێرزاد یەزیدی و پەیەدەیە ئەوە گەلەکە ئەو گەل بدەنگێ گەل دبێ گۆ بریاری بریاری استراتیجی بۆ ڕۆژاڤای کوردستان نابی حزبەک و مەجموعە ئەشخاصەک باشە کاک کاک شێرزاد کۆمێنتێکی هەیە با باشە فەرموو کاک کاوە با گوێ لەو با گوێ لەو با گوێ لەو کۆمێنتی کاک شێرزاد بگرین و دەگەڕێمەوە لای تۆ بۆی قسەکان باش من من نمونەی باشووری کورس هەرێم ئەوەش بەشێکی خۆمان و وڵاتی خۆمانەوە ئەزمونێکی فیدرالی تایە لە 92 باشووری کوردستان هەرێمی کوردستان فیدرالی نەچەسپاند تەبەنی نەکرد رێژیمی سەدام کەی ڕوخا لە 2003 وانە بوو رێک دوانزە ساڵ وانە پێش ڕوخانی رێژیم بە دوانزە ساڵ باش ئەو کاتە دستور هەبوو لە 92 دستوری عێراقی هەبوو. بۆ چاو لەم ئەزموونە ناکەن خۆ یعنی ئەمە سەیرە ئەم قسەیە دوێنێ نەنا ئەم خاڵش دوێنێ نوونەری ئەوان نوونەری ئەمەی پێ ئەڵێن ئەنە کەسە نازانم چییە ئەنە کەسە ئەو کابرایی کە پێ ئەڵێن عەبدولحەکیم بەشار لە ناو ئیتیلاف ئەڵێ ئەڵێ ئێمە لە دژی فیدرالین فیدرالی نابێ بەم شێوەیە ئەبێ ئێمە چاوەرێ بن تا رێجیم بروخت تا دستوری تازە یعنی تا هەتا هەتا یعنی باش بۆ خۆ ئەزمونەکەی لێرە لە بەشێکی کوردستان لە 92 دەبوا دەبوا کوردی باشوور کوردی عێراق فیدرالی نەکردانە چاوەرێ بانە تا 2003 اینجا تازە لەگەل ئۆپۆسیۆن و خەریک بیان یان لەوانەیە تا پێش دو سێ ساڵ ئێوە ئەم دۆخە دامەزرابا لە باشووری کوردستان یعنی ئەمە منطقێکی غەریب و عجیبە ئەسڵەن ئەوان داوای فیدرالی ناکەن ئیتیلاف ئەوەی کە ئەوان پاشکۆن لەناو ئەو ئیتیلافە ئیتیلافی ئۆپۆسیۆن فیدرالی قبولی ناکە ئەمە ڕاستە ئەوان لەسەر ئەساسی ئیدارەی محلی و لامەرکەزیەتی ئیداری ئێمە ئەڵێن لامەرکەزیەتی دیموکراتی و سیاسی لامەرکەزیەتی فیدرالی ئێمە ئێمە ڕون و دیارە ئەشکەرای ئێمە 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 فێڵ و شتی وا ناکەن ئێمە جێبەجێمان کرد و ئێمە دەستپێشخەرن و کاریگەرن ئەوان کۆمەڵک پاشکۆن حزبێک دوو حزبی کەرەستەن لە دەستی دوژمنانی کورد و ئێمە ئەزانین بۆچی بەکاریان ئەهێنین و ئەسڵەن کارتی سووتاون بە حەقیقەت من بەداخەوە ئەمە ئەڵێم پێم خۆش نییە یعنی حزبی کوردی بوون دەبووە ئەوان ئێمە لە شان شانی ئێمە بیانە بەشدار بیانە لەم پرۆسە مێژوویەوە و دیرۆکیە بەڵام بەداخەوە کاک کاوە کەرەستە کاک شێرزاد دەڵێ حەزمانە کرد شان بە شانی ئێمە ئەوانیش بەشدار بوونایە لە ڕاگەیاندن و تەبەنیکردنی فیدرالیەت بۆ ڕۆژئاوای کوردستان. بەڵام ئەو دەڵێ دەڵێ ئێوە پاشکۆن لەبەرئەوەی ئەجێندای لایەن و خەڵکی دیکە جێبەجێ دەکەن دەبێ ئاوها قسە بکەن. پاشکۆی پاشکۆن ئینجا دەوەرە حەلی. ئەڵێ دووجار پاشکۆن. دەوەرە ساف کە. پێش ئێستا جارەکێ ئن ئار تی من داوە کرد مە گۆت کیل پێش منە گۆ شێرزاد یەزیدی مە گۆ نایەمە ستودیوە و جارەک دی من پرسیم بگۆ کیل پێش منە گۆت ئێمە نزانن بەڵام من داخواز لە بەڕێڤەبەریا ئن ئار تی دکەم ئەگەر جارەک دی شێرزاد یەزیدی پێش من بی من داوا نەکن. بۆچی بۆ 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 ئێوە ینی هاوزبانن بۆچی ناتانەوێت گفتوگۆ بکەن بۆ ناتانەوێت گفتوگۆ بکەن کاکاوە؟ ئێمە اتفاقیەکی استراتیجی بە هەرێمی کوردستان ڕمە هەیە هەرکەس زانن ئێمە حەلیفی استراتیجی پارتی دیموکراتی کوردستانی عێراقن هەر کەس زانێ پارتی دیموکراتی کوردستانی عێراق چییە، هلگرا فکرا نەتەوی کوردیە، هلگرا فکرا دەولەتا کوردیە، هلگرا نشتمان پەروەریەیە. ئێمە نە پشتگۆی ئیران و ڕژیمی بەعس لە سووریانە، بۆ ئیرۆ پەیەدێ هاتیە خزمەتا وان لە سووریە دکە. باشە بەڵام بۆچی ئەوە ببێ بە عەیبە یان وەکو لەکەیەک تەماشای بکەن ئەگەر نزیک بێ لە پارتی دیموکراتی کوردستان نزیک بێ خۆ بۆ نمونە پێدەش نزیکە لە یەکێتی نیشتیمانی کوردستان وانە بۆچی ئاسایی نەبێ ئەمە بۆ وەکو لەکە بەسەر یەکەوە تەماشای نا مشکلەی و ئێمە مشکلەمان لەگەل پارتی دیموکراتی کوردستانیش نییە یعنی ئەمە با بە ئەشکرا بڵێم بەڵام ئەوان دژایەتی ئێمە ئەکەن باش یانی ئێستا بۆ داخستنی سنوور لە ڕۆژی ڕاگەیاندنی فیدرالیزم لە ڕۆژاوا تۆ سنوور دایەخێ بۆچی پێش سێ چوار ڕۆژ بریار بوو منش لەگەڵ شاندەیەکی محافەزەی سلێمانی دکتۆر ئاسۆ و کۆمەڵک برادەرانی بەرپرسانی محافەزە بچن لە کۆبانێ ئەو پێکەرەی بەرخودان لە مەراسیمەک وەکو دیاری لە ژێر دروشمی دیاری پایتەختی رەوشەنبیری سلێمانی بۆ پایتەختی بەرخۆدان کۆبانی بۆچی رێگری لەم شاندەیە کرا یانی ئەمانە یعنی ئێمە رەخنەمان لەسەر ئەم شتانە ئەگینا ئێمە تۆ تۆڵەمان لەگەڵ پارتی نییە و پارتی هێزێکی کوردستانی سپاس دەکەم و لەبەر ئەوە ئێمە کاتی رەخنە لێ کاکە دەکەین نۆرمان زۆر زۆر بەڵام خوارد ئەمە سپاس دەکەم حەرەکەی مێژوویە سپاس دەکەم حەرەکەی مێژوویە با باش. یعنی بەم ئەنەکەسە و مەنەکەسە کەس ناتوانێت ئەم ئەمەوێ ئەو حەرەکەیە دەرفەتەی ماوە بیەم بە بوەستێنێت. بە باش. بە کاک هونەر ئە، بمبوورە کاک هونەر وەکو هاوپیشەیەک داوای لێبوردنت لێ یەکەم تەبعەن بمبوورە گفتوگۆکە ئەوە بوو پێویست بوو کە وەڵامی یەکتر وەربگرینەوە ویستم مناقەشەی ئەوە بکەین ئە، کشانەوەی هێزەکانی ڕووسیا ئەو بڕیارەی کە ڕووسیا دەیدات بەشێک لە هێزەکانی بکشێنێتەوانێ و ڕێکەوتنی ئەمریکا و ڕووسیا کە باس دەکرێت هەرچەند ئیعلان نەکراوە یان بە عەلەنی ئەم بابەتە باس نەکراوە تا چەند پەیوەندی بەم بابەتەوە هەیە یان مەسەلەی فیدرالیەتی ڕۆژئاوا لە کوێی ئەم ڕێکەوتنانەدایە؟ خۆی لە ڕاستیا ڕووسیا بەشێک لە هێزەکانی ئەکشێنێتەوە بەشێک لە دەزگا مخابراتیەکانی کە لە مەنتقەکە هەیە و ئەو بنکە سەربازی کە لە تەرتوسە نایکشێنێتەوە ئەوانە کە پێگەی جەمسەری گرنگن ڕووسیان لە مەنتقەکەیە. و پێم وایە لە مەسەلەی فیدرالیەتی ڕۆژئاوا ئەمریکا و ڕووسیا ڕۆژئاوایان وەکو کارتێک بەکارهێناوە بۆ بەرژەوەندیەکانی خۆیان و لە هیچ کوێی دنیا نییە ئەمان لەسەر شوێنێک لەسەر شتێک ڕێک نەکەون بۆ بەرژەوەندیەکانی خۆیان ئەویش ئەوەیە کە گرژی و ئاڵۆزیەکان و بەریەکەوتنی بەرژەوەندیەکانی ئەمریکا و ڕووسیا لەم سەر بۆ سەری دنیا هەیە. بۆیە پێم وایە هەردووکیان موافقن لەسەر ئەم مەسلەیە و هۆکارەکەش ئەوەیە کە هەردووکیان گەشتنەوە قەنەعاتێک کە پرۆسی سیاسی لە سووریا کۆتایی هاتووە و هێزە ناکۆکان ناتوانن لەسەر شتێک ڕێکەون و ڕوخانی ڕژێمی بەشار ئەسەدی جێگلایی بۆ کە ئەم ڕژێمە ئیتر ناڕوخێ بەشار ئەسەد دەمێنێتەوە بەڵام بەم شکلی ئێستا بچوک بچوک کانتۆنێک بۆ عەلەویەکان یا با بڵێم هەرێمێکی فیدرال بۆ عەرەویەکان هەرێمێک بۆ کوردەکان، هەرێمێک بۆ سوننیەکان و ئەمە ئەبێ ئیتر لێرە کۆتایی پێ بێ و ئەمە بەم شکڵە ئەتوانێ بەرژەوەندیەکانی خۆیان هەریەکەیان بەرژەوەندیەکانی خۆیان بپارێزن و دواجار لەبیرمان نەچێ ئەمریکا و ئێران لە ڕێکەوتنی پێنزایی یەک چۆن ئێران ئەجێندای چەکی ئەتۆمی ئەدا بە ئەمریکا لە بەرامبەر کشانەوە یان ڕاگرتنی هێرشەکانی لە یەمەن و لابردنی مەترسیەکان لەسەر ئیسرائیل لە لایەن حیزبوڵڵاوە و کەمکردنەوەی فشارەکانی عێراق لە مەنتقەکەیە لێرە بۆ نمونە بە بۆچوونی من و پێچێ پەکەکە وەکو ئەنرژی سەرەکی پەیەدە و خۆراوە لە منتقەکە ڕۆڵی هەیە و دەخالەتی هەیە و ئاگادارە و بە تایبەتی ئەوەی کە لە ئەم شەڕانە خەریکە تەشەناسێنێ بۆ باکوور و بەرژەوەندیەکانی ئەو وڵاتانەش دەخرێتە من. ئەمریکا حەزەکا کە ڕووسیا و ئێران چەنە لە پشتی پەکەکەوەن بۆ بردنی شەڕەکە بۆ ناو شارەکان و تەقینەوەکانی. دوو مانگی ڕابردوو لە ئەستەنبوڵ و ئەنقەرە نیشانی دا کە پەکەکە ئەتوانێت تورکیا وەکو سووریا لێ بکا. ئەمریکا و ڕووسیا یا با بڵێم message ی ڕووسیا ئەوەیە بۆی کە تورکیاش وەک سووریا لێ نەیە پێویستە لەسەر کارتەکان ڕێکەوین. ئەم هەرێمی فیدراڵی بەرژەوەندیەکانی ڕووسیا ئەپارێزێ و ئەمریکاش وەک وتم لەگەڵ تەحسیل حاسڵ لەگەڵ دیفاکتۆ مامەڵە ئەکا. و خاڵێکی تری گرنگ ئەوەیە کە شەڕ لە ڕووسیا، شەڕ لە سووریا نەیتوانی کۆتایی بە کێشەکان بێنێ و مانەوەی ئەسەد مایەوە و دەخالەتی ناوچەکە هەموو کارتەکانی خۆیان بەکارهێنا نەیانتوانی بەشار ئەسەد بڕوخێنن و ڕوخانی بەشار ئەسەد بە مانای زەعیفکردنی ئێران بوو لەم ململانێیە وڵاتانی سوننی شکستیان خوارد. بۆیە ئەم فیدرالی ئەگەر هەموو خوێندنەوە من هەموو خوێندنەوە مەنتقی و نامەنتقەکانیش حساب بکەی ئەگەر ڕۆژاوا وەکو کارتێکیش بەکارهێنرابێ مامەڵەی پێوە بکرێ بەڵام بە دەرەنجام ئەم فیدرالیەتە ئەومان پێڵێ کە درێژکراوەی فیدرالیەتی باشووری کوردستانە کە 1992 ڕاگەیەندراوە و ئەو پەیماننامەی سایکس بیکۆ کە لە 16 ئا شانزەی پێنجی 2016 سە ساڵ تێپەڕێ بێ بەسەریا نەخشەیەکە کە کورد دەتوانێ ئیسفادەی لێ بکا و من تەسەورەکەم کانتۆن ینی فیدرالیەتی داهاتوو لە باکوور لە باکوور و لە ڕۆژهەڵات پێک بێ و ئەمە نەخشە ڕێگای حەقیقیە بۆ دروستکردنی دەوڵەتی سەربەخۆ هەنگاو هەنگاو step by step نەگەوەی کە ڕاستەوخۆ هەموو ڕۆژ ڕابگەێنین کە دەوڵەتی کوردی ئەبەم شکڵە بەم فۆرمە دەوڵەتی کوردی بە نەتیجە ئەگاتە ئەگاتە ئاکامەوەی کە سەرنجی هەموو وڵاتانی ناوچەی خۆراوە بۆ نان فیدرالیەتە ببینە کەمترین معارەزەی هەیە گەورەترین پشتیوانی هەیە بەڵام ئەمریکا لەبەر بەرژەوەندیەکانی لە مەنتقە ناتوانێت ڕاستەوخۆ سپاس بۆ ئەنوەر حسێن بازگر دیسان داوای لێبوردنەکەم کاتم زۆر خواردی سپاسەکەم سپاس بۆ شێرزاد ئێزیدی سپاس بۆ کاوە عەزیزی وابزانم ویستت سەرنجێک بەی زۆر بە کورتی بێت کاکاوە. بەرحاڵ سوپاس دەکەم سوپاس بۆ کاوە عزیزی ئەندامی مەکتەبی سیاسی پەدەکەسە سوپاستانەکەم کە میوانی تاوتێ بوون دیسان سوپاس زازانێ نارتی سوپاس بۆ ئێوەش تا بەرنمێکی دیکار شاد بن. تاوتوێ بە سپۆنسەری کۆمپانیای دارالمولکی بابان.